ئەم کاتەتان باش فێرخوازانی زمانی ئەڵمانی زۆر خۆشحاڵم کە لە وانەیەکی تردا هاتمەوە خزمەتان بە هیوای سوودمەند بوونتان و تا کۆتایی وانەکە لەگەڵم بن ئازیزان لەم وانەیەدا باسی بابەتێکی زۆر گرنگ دەکەم کە ئەویش ئەرتیکلە ئەرتیکل بە زمانی کوردی بە مانای ئامرازی ناساندن دێت و لە زمانی ئەڵمانیدا ئەرتیکڵ یەکجار گرنگە و زۆریش پێویستمان پێی ئەبێت لە کاتی قسەکردن و خوێندنەوە و نووسیندا. بۆیە بە گرنگم زانی لەم بابەتەدا زۆر بە وردی بۆ ئێوەی خۆشەویستی باس بکەم. تا کۆتایی وانەکە لەگەڵم بن بۆ ئەوەی بە باشی لێی تێبگەن و سوودمەند بن. ئازیزان لە زمانی ئەڵمانیدا bestimmte Artikel هەیە ئامرازی ناساندن و unbestimmte Artikel هەیە. bestimmte Artikel لە زمانی ئەڵمانیدا der مان هەیە die مان هەیە das مان هەیە و die یەکی تریشمان هەیە بۆ کۆیە Die Verwendung des bestimmten Artikels بەکارهێنانی bestimmte Artikel و کەی بەکاری دێنین کاتێک ئێمە بە دیاریکراوی ئاماژە بۆ شتێک، کەسێک، ناوێک بکەین. نموونە، منداڵێک، ژنێک، پیاوێک، ئۆتۆمبیلێک، خانوویەک. ئەڵێین ژنەکە، پیاوەکە، منداڵەکە، خانووەکە، مۆبایلەکە یاخود هەتا کۆتایی بەم شێوە. بەم جۆرە پێویستمان بە bestimmte Artikel ە بە دیاریکراوی ئاماژەی بۆ بکەین نموونە بڵێین منداڵەکە نەخۆشە، ژنەکەم بینی دیارە مەبەستمان لە ژنێکە یاخود مناڵێک کەسێکە بە دیاری کراوی لێرەدا سەیری کەن من der بۆ ڕەگەزی نێرە der Artikel ی der بۆ ڕەگەزی نێرە دێ نمونە der Vater Vater بەمانای باوک دێت der Vater بەمانای باوکەکە سەیرکەن Artikel ی der یە بۆ ڕەگەزی نێر تاکە بە دڵنیاییەوە و die بۆ ڕەگەزی مێ دێت Mutter بە مانای دایک دێت دایک Mutter دایک die Mutter دایکەکە die بۆ ڕەگەزی مێی تاکە نمونە من لێرە دایکم داناوە das das بۆ بێلایەن یاخود بۆ گیان بێگیان دێت das Kind منداڵەکە Kind بە مانای منداڵ دێت Artikel ی Kind das ە das Kind و Artikel ی die ئەم Plural بۆ کۆ زیاتر لە دانەیەک من لێرە Kinder بە مانای منداڵان دێت Kind بە مانای منداڵێک دێت یەک منداڵ das Kind منداڵەکە ئەگەر دوو منداڵ یاخود زیاتر سیان و چوار بێت ئەڵێن die Kinder منداڵەکان منداڵەکان هەمیشە Artikel ی کۆ die یە ئۆتۆمبێلەکان خانووەکان منداڵەکان ژنەکان، پیاوەکان، هەتا دوایی بەم شێوەیە. die Kinder، منداڵەکان، بۆ کۆیە زیاتر لە دانەیەک. جا لە زمانی ئەڵمانیشدا ئەم Artikel انە پێویستمان پێی ئەبی و بەکاری دێنین. من لێرەدا باسی حاڵەتەکانی زمانی ئەڵمانی لە ڕستەدا حاڵەتی Nominativ مان هەیە، Akkusativ مان هەیە، Dativ و Genitiv مان هەیە. بە دڵنیاییەوە لە کاتی ئەم حاڵەتانەدا چەند گۆڕانکارییەک لە هەندێک حاڵەتیاندا بەسەر Artikel ەکەندا دێت بەسەر Artikel ەکاندا دێت لێرەدا زۆر بە وردی و بە جوانی و بە ڕوونی کە زۆر زۆر ئاسانە بۆم داناون ئەم لیستەم لێرەدا بۆ دروست کردوون و لای خۆتان بینووسن یاخود وێنەی بگرن بەڕاستی سوودێکی یەکجار زۆری ئەبێ بۆ ئەتان بۆ ئەوانەی لە کۆرسن و بۆ ئەوانەشی ئەیانەوێ بە ڕێکوپێکی و بە شێوەیەکی ڕێزمانی و ئەکادیمی بەبێ هەڵە فێر بن سوودێکی زۆر زۆری لێ ئەبینن جا لێرەدا من لەم لیستەیە سەیرکەن زۆر بە جوانی دامناوە زۆر بە ڕێکوپێکی کە زۆر ئاسانە لە بەردەسایە لێرەدا ئەگەر سەیری ئەم لیستە بکەن زۆر بە ئاسانی ئەگەر بە شێوەی تر بوایە زۆر زۆر ئاڵۆز ئەبوو بۆیە بەم لیستە جوانە بۆم دروست کردوون تاوەکو بە جوانی و زۆر زۆر بە ئاسانی لێی تێبگەن لە کاتی گۆڕانکاریەکاندا لێرەدا Maskulin Maskulin بە مانای ڕەگەزی نێر دێت der Mann سەیرکەن Maskulin ڕەگەزی نێرە der Artikel ی der بۆ Maskulin ە بۆ ڕەگەزی نێر. لە حاڵەتی Nominativ دا بەم شێوەیەن Artikel ەکان گۆڕانکاریان هیچ بەسەردا نەهاتووە سەیرکەن بەم شێوەیە Artikel ەکان گۆڕانکاریان بەسەردا نەهاتووە ئەمە حاڵەتی Nominativ der Mann der Mann بە مانای پیاوەکە دێت der Mann ئەمەی ئەیبینن بۆ ڕەگەزی نێر کەسی تاکە بۆ ڕەگەزی ڕەگەزی مێ Feminin Feminin بە مانای ڕەگەزی مێ من لێرەدا die Frau م داناوە بە مانای ژنەکە دێت Frau بە مانای ژن دێت Artikel ی die die Frau و neutral بە مانای بێلایەن دێت یاخود بێگیان بڵین das Kind das Kind منداڵەکە Kind بە مانای منداڵ دێت Artikel ی das ە و هەروەها Plural بە مانای کۆ دێت زیاتر لە دانەیەک دوان و سیان و بەرەو سەر بۆ کۆمەڵێک ئایا چەند ئۆتۆمبیلێک چەند کەسێک چەند منداڵێک چەند ژنێک هەتا دوایی دێت من لێرەدا Eltern م بۆ داناون بە مانای باوک و دایک دێت die Eltern باوک و دایک Artikel یان die یە ئەمە ئەیبینن حاڵەتی Nominativ ە Artikel ەکان der بۆ نێرە der Mann die Frau ژنەکە das Kind منداڵەکە die Eltern die Eltern بە مانای باوک و دایک دێت ئەمە حاڵەتی Nominativ و حاڵەتی Akkusativ حاڵەتی Akkusativ تەنها و تەنها گۆڕانکاری بەسەر Artikel ی der دێت ئەویش بۆ نێرە Maskulin بۆ ڕەگەزی نێر der Mann دەبێت بە den Mann لە حاڵەتی Akkusativ دا تەنها گۆڕانکاریەک بەسەریدا بێت Artikel ی der یە ئەبێت بە den نمونە der Mann لە Akkusativ دا ئەبێ بە den Mann سەیریکەن Nominativ die Frau ژنەکە ڕەگەزی مێ هیچ گۆڕانکاری بەسەردا نەهاتووە و وەک خۆیەتی. Das Kind منداڵەکە لە Nominativ دا das Kind ە لە Akkusativ یشدا هەر das Kind ە و هیچ گۆڕانکاریەکی بەسەردا نەهاتووە. سەیرکەن زۆر زۆر ئاسانە سەیری ئەم لیستە بکەن هەموو شێوازی ڕزمانەکەتان لەبەردەسایە بە ئاسانی هیچ ئاڵۆز نییە و زۆر زۆر ئاسانە و زۆر جوان لەبەردەستایە. Das Kind لێرەشدا لە Akkusativ و لە Nominativ دا هیچ گۆڕانکاریان بەسەر نەهاتووە هەر das Kind ە هەر منداڵەکە das Kind منداڵەکە die Frau وەک خۆیەتی ژنەکە تەنها و تەنها تاکە گۆڕانکاریەک بەسەریدا هاتووە Artikel ی der یە لە Akkusativ ا بووە بە den سەیرکەن die Eltern بۆ کۆ باوک و دایک die Eltern لە حاڵەتی Nominativ یش و Akkusativ یشدا هەر die Eltern ە بۆ کۆ زیاتر لە دانەیەک بەڵام لە حاڵتی Dativ دا Dativ مان هەیە لێرەدا Dativ لە حاڵتی Dativ دا هەموو Artikel ەکان گۆڕانکاریان بەسەردا دێت سەریکە من لێرەدا Maskulin بە مانای نێر دێت ڕەگەزی نێر Artikel ی der یە لە Dativ دا دەبێت بە dem dem Mann پیاوەکە der ئەبێ بە dem dem و Artikel ی Feminin بە مانای ڕەگەزی مێ دێت die Frau لە کاتی Dativ دا لە حاڵەتی Dativ دا لە ڕستەدا دەبێت بە der der Frau der Frau بە مانای ژنەکە دێت der Frau بە مانای ژنەکە دێت neutral neutral بێلایەن دێت بێلایەن یاخود بێگیان das Kind منداڵەکە لە حاڵتی Dativ دا ئەبێ بە چی بە dem ئەبێت بە dem سەیرکەن چ ڕەگەزی نێر Artikel ی der بێ یاخود das بێلایەن هەردووکی لە حاڵتی Dativ دا بۆ تاک دەبن بە dem dem Mann dem Kind و Plural بۆ کۆ die Eltern دەبێ بە چی den Eltern die لە حاڵتی کۆدا بۆ Dativ دەبێت بە den den Eltern بەم شێوەیە ئەیبینن ئەمە حاڵتی Dativ و هەموو Artikel ەکانە بەم شێوەیە بینوسنەوە سوودێکی زۆر زۆری هەیە بۆتان بەڕاستی ئەگەر ئەمە لێرەدا ئەمە بە جوانی فێری ببن ئیتر هەرگیز. هەڵە ناکەن و زۆر بە جوانی حاڵەتەکان لە یەک جیا دەکەنەوە. و لە زمانی ئەڵمانیدا حاڵەتێکی تر هەیە ئەویش Genitiv ە، Genitiv، لێرەدا Maskulin بە مانای نێر دێت، Artikel ی Maskulin der یە، لە حاڵەتی دا Genitiv دا دەبێت بە des، des Mannes دەبێت بە پیاوەکە، des Mannes دەبێت das ئەبێت بە des Mannes. و die Feminin بۆ ڕەگەزی مێیە die Frau لە حاڵەتی Genitiv دا دەبێت بە چی؟ دەبێت بە der Frau دەبێت بە ژنەکە der Frau بە مانای ژنەکە دێت و Neutral بێلایەن یاخود بێگیان Artikel ەکەی das ە Artikel ی das ئەبێت بە چی بە des des Kindes منداڵەکە das دەبێت بە des سەیرکەن هەردوو Artikel ی der و das هەردووکیان لە Genitiv ا دەبن بە des زۆر زۆر ئاسانە و لە حاڵەتی کۆدا Plural Artikel ی Plural بۆ کۆ زیاتر لە دانەیەک بۆ کۆمەڵێک یان دوان یان سیان یان زیاتر die یە لە حاڵەتی Genitiv دا دەبێ بە die die Eltern سەیرکەن ئەم لەم لیستەدا کە زۆر زۆر بە جوانی و بە کورتکراوەیی دامناوە هەموو شێوازی گۆڕانکارییەکانی Artikel ی زمانی ئەڵمانی لە هەر چوار حاڵەتەکەدا لێرەدا زۆر بە وردی و بە جوانی کە زۆر ئاسانیشە بۆ تێگەشتن دامناوە. ئەمەی بینیتان bestimmte Artikel بوو کە لە حاڵەتەکاندا چۆن بەکاریان دێنی بەم شێوەیە. و وتمان bestimmte Artikel بە مانای بە دیاریکراوی بە کۆنکرێتی بە دیاریکراوی ئاماژە بۆ شتێک بکەی ئۆتۆمبیلێک یان بۆ هەر شتێک بڵێ ئۆتۆمبیلەکە ژنەکە پیاوەکە خانووکەکە بە دیاریکراوی مەبەست و خانوویەک ژنێک پیاوێک مۆبایلێک ئۆتۆمبیلێک یا هەتا دواییە بە دیاریکراوی مەبەستت لە شتێکی دیاریکراوە ئەمە bestimmte Artikel و لێرەدا دێینە سەر چی؟ دێینە سەر unbestimmte Artikel. Unbestimmte Artikel کەی بەکاری دێنین؟ کاتێک بەکاری دێنین ئاماژە بۆ شتێک بکەین بەڵام بە دیاری نەکراوی. بڵێین ژنێک، پیاوێک، منداڵێک، ئۆتۆمبیلێک، خانوویەک هەتا دوایی. مەبەستمان خانوویەکە هەر خانوویەک بێت. مەبەستمان پیاوێکە هەر پیاوێک بێت یان هەر منداڵێک یان هەر ژنێک بێت بەڵام ئیشارەتی تەواوی بۆ ناکەین مەبەستمان کێیە؟ هەر ژنێک یان هەر پیاوێک یان هەر منداڵێک بێت. لەم حاڵەتەدا ئێمە بە دیاریکراوی تیشک ناخەینە سەر کەسێک، مەبەستمان کەسێکە هەر کەسێک بێت. ئەمە unbestimmte Artikel ە. ئەویش بۆ حاڵەتی Maskulin، بۆ حاڵەتی نێر ein، ein، نمونە من ein Mann م داناوە، Mann بە مانای پیاو دێت، ein Mann پیاوێک، پیاوێک. Ein Mann. Neutral بۆ بێلایەن یاخود بۆ بێگیان ئەویش هەر ein نمونە ein Kind ein Kind منداڵێک بۆ Feminin بۆ Feminin لێرەدا چیمان هەیە Feminin بە مانای ڕەگەزی مێ دێت من لێرە Frau م داناوە بە مانای ژن دێت ژن eine Frau ژنێک eine سەریکەم بۆ ڕەگەزی مێ eine بۆ بێلایەن ein بۆ نێریش هەر ein و شتێک زۆر گرنگە ئەبێ بیزانین لێرەدا بە هیچ شێوەیەک بۆ کۆ ein eine دانانین بە هیچ شێوەیەک eine مەبەستمان دانەیەکە یەکێک کەسێک بە هیچ شێوەیەک بۆ کۆ زیاتر لە دوو نەفەر یان دوو ئۆتۆمبێل دوو خانوو هەر شتێک کۆ بێ eine بە هیچ شێوەیەک بەکار ناهێنین وە سەیری لیستەکە کەن لێرەشدا ئەم لیستەشم بۆ داناون هەروەها بۆ unbestimmte Artikel بۆم داناون لە هەموو دۆخەکاندا و لەم لیستەشدا وەک لیستەکەی سەر وەک bestimmte Artikel کە سەیری بکەن زۆر زۆر بە جوانی دیارە زۆر زۆر بە کورتی و بە ڕێک و پێکی لێرەدا بە ئاسانی لە بەردەستدایە بینووسنەوە کە لێرەدا ئەم فێری ئەم جۆرە یاسای ڕێزمانە بن ئەوە ئەتوانن هەموو کاتێک لە هەموو حاڵەتەکانی Nominativ و Akkusativ و Dativ و Genitiv دا بەکاریان بێنن. ئەمەی خوارەوە ئەیبینین Plural بە مانای کۆ دێت. Eltern سەیرکەن لە هیچ حاڵەتێکا. Ein یاخود eine بۆ کۆ بەکار نایەت لە هیچ حاڵەتێکدا. لێرەدا با بێینە سەر دۆخەکان لێرەدا Maskulin بە مانای نێر دێت ڕەگەزی نێر نمونە Mann پیاو ein Mann پیاوێک ئەمە unbestimmter Artikel ein Mann پیاوێک ئەمە حاڵەتی Nominativ ە Frau بە مانای ژن دێت eine Frau سەیری ئەو e یەکەن eine ژنێک eine Frau ئەمە حاڵەتی Feminin حاڵەت بۆ ڕەگەزی مێیە. Neutral بە مانای بێلایەن دێت، neutral بێلایەنە یاخود بێگیان. منداڵ بە مانای Kind دێت، bestimmter Artikel das Kind ە بەڵام unbestimmter Artikel ein Kind ە منداڵێک. سەیری کەن حاڵەتی Nominativ ein Mann پیاوێک، eine Frau ژنێک، ein Kind منداڵێک، ein Kind منداڵێک. ئەمە حاڵەتی Nominativ و لە حاڵەتی Akkusativ دا تەنها و تەنها گۆڕانکاریەک بەسەریدا دێت ein ein بۆ دێ ئەگەر Artikel ی دێ بوو ein Mann ڕەگەزی نێر بوو ئەبێ بە einen einen Mann پیاوێک einen Mann پیاوێک einen Mann پیاوێک سەیرکەن تەنها گۆڕانکاریە لە Akkusativ ا دێت بەسەریدا لە Maskulin ە ڕەگەزی نێرە تەنها ein دەبێت بە einen. ئەمی تری ئەوەی تریان Feminin بۆ ڕەگەزی مێیە eine Frau لە Akkusativ یشدا هەر eine Frau ە. Ein Kind بە مانای منداڵێک دێت لە Akkusativ یشدا هەر ein Kind ە هیچ گۆڕانکاری بەسەردا نایەت. سەیرکەن بەم شێوەیە بەڵام لە حاڵەتی Dativ دا لە هەرسێ دۆخەکەدا لە حاڵەتی Dativ دا بۆ هەرسێ ڕەگەزەکە گۆڕانکاری بەسەردا دێت، نموونە لێرەدا ein Mann بە مانای پیاوێک دێت لە حاڵەتی Dativ دا ئەبێت بە einem einem Mann einem Mann بە مانای پیاوێک دێت لە حاڵەتی Dativ دا ein Mann Artikel ی دێیە نێرە ئەبێ بە einem einem Mann einem Mann بە مانای پیاوێک دێت و بۆ Feminin بۆ ڕەگەزی مێ بۆ ڕەگەزی مێ نمونە eine Frau ژنێک لە Dativ دا ئەم eine ئەبێت بە einer eine einer ئەو ئاڕە زۆر بە سوکی زۆر هەر گوێشی لێ نابێ eine Frau لە کاتی دەربڕیندا بە مانای ژنێک دێت سەیرکەن ئەم ئاڕەی بۆ زیاد ئەبێت ئەبێ بە eine Frau سەیرکەن زۆر زۆر ئاسانە و neutral بۆ بێلایەن یاخود بۆ گیان بێگیان نمونە ein Kind منداڵێک ein Kind لە حاڵتی Dativ دا ئەبێ بە چی بە einem einem Kind einem Kind منداڵێک لە Dativ دا بۆ هەردوو ڕەگەزی نێر ein Mann Mann دێ Artikel ی دێ ڕەگ bestimmter Artikel ی ڕەگەزی نێرە یاخود ein Kind بۆ هەردووکی دەبن بە einem نمونە einem Mann لە Dativ دا و einem Kind ئەویش لە Dativ دا ئەگۆڕێ وەکو وتمان Eltern لە خوارەوە سەیری کەنەمانە Plural بۆ کۆیە بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک ein بۆ کۆ بەکار نایەت بۆ تاکە یەکێک ئەمەی بینیتان حاڵەتی Dativ ە و حاڵەتی Genitiv Genitiv Maskulin بە مانای نێر دێت ein Mann ein Mann بۆ ڕەگەزی نێر ein Mann ئەبێت بەچی لە حاڵەتی Genitiv دا eines Mannes پیاوێک eines Mannes بە مانای پیاوێک دێت ein دەبێت بەچی eines لە حاڵەتی Genitiv دا و لە حاڵەتی Genitiv دا بۆ ڕەگەزی مێ Feminin نمونە لێرەدا ژن eine Frau لە حاڵەتی Genitiv دا ئەبێ بە چی بە einer einer Frau ژنێک eine Frau ئەو ئاڕەی بۆ زیاد دەکەین لە حاڵەتی Genitiv دا و neutral neutral بە مانای بێلایەن دێت بێلایەن یاخود بێگیان ein Kind لە حاڵەتی Genitiv دا دەبێ بە چی eines Kindes eines Kindes منداڵێک ئەمە هەر لە مێشکی خۆتانە هەڵیگرن با هەمیشە لەیاتان بێت لە حاڵەتی Genitiv دا. سەیرکەن بۆ نێر بۆ پیاوێک eines Mannes بۆ پیاوێک و بۆ منداڵیش eines Kindes سەیرکەن هەر وەک یەکن eines Kindes سەیرکەن لە حاڵەتی Genitiv دا بەم شێوەیە و لە Dativ یشدا einem Mann پیاوێک einem Kind هەردووکی einem ن وەکەی بینن ئەمە لەبەر بکەن ئیتر کێشەی Akkusativ و Nominativ و Dativ و Genitiv یشتان نامێنێت ئەمە یاساکەیەتی کە زۆر کەس بەڕاستی لایان زۆر زۆر ئاڵۆزە یاخود هەر لێی تێناگەن پێیان وایە کە هەرگیز فێر نابن بۆیە من لەم بابەتەتا زۆر بە کورتی و بە جوانی بۆم داناون کە لێی تێبگەن لە وانەکانی داهاتووشدا زۆر بە وردی و بە ڕستە و بە نمونەوە زیاتر بۆتان باس دەکەم بەو هیوایەی توانیبێتم سوودێک بە ئێوەی خۆشەویست بگەیەنم تا وانەیەکی تر شاد و بەختەوەر بن.